بەڵێ، ئێمە ئەمڕۆ وەکو دامەزراوەی ماست بۆ توێژینەوەی ستراتیجی بە هاوکاری ڕێکخراوی کللتوری هاتین دانیشتنێکمان کرد لەگەڵ ژنانی خاوەنکار لە هەڵەبجە، تەنها ژنانی خاوەنکار لە هەڵەبجە، بۆ ئەوەی لە نزیکەوە گوێ لە معاناتەکانیان بگرین و بتوانین هاوکاری یەکتر بین، بۆ ئەوەی یەکەم هین پەرە بە کللتور بدەین و هەروەها سەقافەتی ئیهتیمامدان بە بەرهەمی ناوخۆی بێنینە کایەوانێ، یعنی مەسەلەن کڕینی بەرهەمی ناوخۆی ئیهتیمامی پێ بدەین. هەم لەلایەکی تری شەوانێ بۆ ئەوەی گوێ لە معاناتەکانیان بگرین، ئێمە وەکو ئەوەی کە پێشتر لە ڕووی سیاسی و ئیداریەوە کارمان هەبووە، بتوانین چۆن هاوکاریان بکەین بۆ ئەوەی ئەمان بتوانن کاڵاکانیان ساغ بکەنەوانێ، وەکو پشتیوانیان هەبێت، بۆ ئەوەی کە هەم بۆ ئەمان بۆ ئیقتیسادی وەتەنیش یعنی ئەتوانن دەوریان هەبێت و بتوانین دەوری خۆیان هیچ نەبێ کەمێک لە دەوری خۆیان پێ بدرێ. ئەمەی ئەمان کردویانە شتێکی کەم نییە. ئێمە ژنی خاوەنکارمان لە هەرێمی کوردستاندا کەمە لە هەموو بوارەکاندا. ئەگەر ژن هەبێ، ژنی خاوەنکار لە بزنسا، یعنی وەکو بزنس، خاوەن بزنس کەمە. طبعا ژن لە هەموو بوارەکاندا ڕۆڵی هەیە. هیچ بوارێک ناتوانێت سەرکەوتوو بێ گەر ژنی تیانەبێ، بە بزنس و بە سیاسەتی شەوانێ. بەڵام ژن ئاڵنگاری زۆری هەیە لە بەردەمیا، لەبەر بە تایبەتی لە بواری سیاسی و لە بواری بزنسا، لە بواری کاری تایبەتە یعنی. بەڵام دەبێ هەم کۆمەڵگە هاوکاریان بێ، هەم کەسانی سیاسی هاوکاریان بن، هەم ئیدارە، یعنی ئەوانەی خاوەنی ئیدارەن لە هەرێمی کوردستانە هاوکاریان بن، هەم خۆشیان یعنی ئیرادەیان هەبێ و پشوویان درێژ بێ، چونکە هیچ کارێک نییە کە بتانی یعنی بە ئاسانی، هەر کارێک بە ئاسانی بیگەیتێ معنای ئەوەی کارێکی مهم نییە. بۆیە بزنسیش، خاوەنکاربوون کارێکی گرنگە، بۆیە ئاڵنگاری زۆری لە بەردەمایە. پێویستە بە دەرەجە یەکەم اعتیمادیان لەسەر خۆیان بێ. پێویستە ئەوەی کە بکرێ، پێویستە ئێمە بازاری کاریان بۆ ئامادە بکەین، مارکێتین بۆ ئینتاجەکانیان. ئەمەش بە کۆمەڵێک شت ئەکرێ. یەکەم مەنعکردنی ئەو کاڵانەی کە هاوتای کاڵای ئەوان و لە دەرەوە دەهێنرێ، ئەمە کارێکی زۆر زۆر گرنگە. کارێکی تر کە بکرێت بۆیان، هاوکاری مادیان بکرێت کە لە بیدایەتەوە تاکو دەکەونە سەر ڕێچکەی خۆیان. ئەمانە ئێمە و پەیوەندیان بۆ دروست بکرێت، پەیوەندی مەسەلەن لەگەڵ شارەکانی تری عێراقا، لەگەڵ دەرەوەی عێراقا. ئەمانە ئێمە کاری لەسەرەکەین و میکانیزمێک دانین بۆ ئەوەی هاوکاریان بین. باشتر دەستان خۆش بێ، زۆر سپاس، بەخێر.